بێکەس کاتی خۆی قسەیەکی خۆشی هەیە هەر لێگەرچی تا ئێستا وتومە پێ بگەن زوو تێ بگەن ملەتی کورد ئیسپاتی کرد بۆ عالەمی سەر ڕووی زەمین ملەتێکی قارەمانن هەر ئەبێ سەربەش بژین ملەتێ لاوی لە پێناو سەربەخۆیی نیشتیمان بێتە بەرسێدارە بێترس دەم بە خەندە و پێکەنین ئەوەی قسەی زل کرد و ئەوەی گەنج هەڵا و ئەوەی وا لێ کرد هەتا ڕۆژیگان پژملان گردی چینێکی باشیان کردی بردیانە سژنەوە اینجا شعرێکی خۆشی هەیە لە تووشی لافاوی عیلم بوو ئەڵێ خۆم لە لافاوی عیلمەکەیا بووم ویستم شەپۆلێ بێم و شۆڕشێ بە خوێنەوارەکان بەرپاکەم بەڵام قسەی نەکرد ئەڵێ تووشی لافاوی عیلم بووم و بەڵام زوو دەرپەڕیم تووشی لافاوی عیلم بوو بەڵام زوو دەرپەڕیم ڕام کرد لە دەستی سواری پاپۆڕی جەهل بووم و بە ناویا تێپەڕیم سەد شکر ئۆخەی نەجاتم بوو لە باسی عیلم و فەن نامگرن جارێکی تر بۆیە لە کەیفا هەڵپەڕیم خوێندەواری شێتیە هەرجا لە ئینسان سەرئەخا گەر لە مەولا باسی عیلمم کرد بزانن سەرسەریم هێندە تەعقیبی حەقم کرد تاکو نانی خۆم بڕی سووک و ڕسوا بووم لە ناوە پیری ئاخر شەڕی من کە زانیم حاڵی زانە حەبسە نەفیە یا شەقە هەر کتێبێکی هەبوو هەر کتێبێکم هەبوو دوێنێ لە داخانا دڕیم گەرچی تا ئێستا وتومە پێ بگەن زوو تێ بگەن بەم قسانە قەطعیەن باوەڕ نەکەن سەگ بووم وەڕیم پیاوی دانا عەقڵی دانا پیاوی دانا عەقڵی دانا زانی بۆی ناچێتە سەر بەرگی نادانی لەبەر کرد بوو بە خاوەن زێڕ و سیم شەرتە کەربم بارەگوێزم لێ بنێن خڕەی نەیە تا دەمێ زۆر و کەمێ وەک بێخەمێ بۆ خۆم حەزەکەن ئێوەش ئاوا بن حەزەکەن بێخەم بن داری بێخەم بەوە وەحەسێ بۆ خۆت داری بێبەر بە وەحەسێ بۆ خۆت ئەگەرەتەوێ بەرد نەبێ و کەس بە دەورتانێت بخۆ ئیسراحەت کە و پاڵی لێبەرەوە داری بێبەر بە وەحەسێ بۆ خۆت نەلقت کێشن نەپەڵ ئەخەن بۆت داری بەرداری ئیتر بەرپەڵ بە لەسەر خۆوچان لەسەر خۆ دەرکە تا ژیرێ بە عەقڵ ئەچنێ بارت سەد گەوج و چڵێس ئەدەن ئازارت لەبەر ئێوە ئەوان بامە بن وەکو ئەحمەدی مفتیزادە بن داری بەردار بن ئینشاءالله خۆشەویستەکانم